بناوی سروکاتی زنگوه، بناوی سنتر برده برزدکانوانی دست خوشی، یکل یکتانی گیم ولی راستی همومن بجداری لمست کبنی زنگوه لراستی فرنکارانی عزیز من سلماندیان، با فردنیان، با گرنجیدان، با وانکانیان با دموزجونیان، لگل ما مستاکان دا، لگل سروک باشه برزدکان دا، لگل برگرایتی، لگل سروکاتی زنگوه همون لای تنانت کالوزار کارمان به فلقاتی جویه با خوانگانی زنگو ترزگاه هر حقی باشتر بود چون که در اسمتی که در هر حقی احسابی بکنه بود سابی او کرامو کشنکی زنگو شده لعنی اکادی نکی شده لعنی زنسی شده کشنو کنش هستی کن بوی همو یکی لعیه ما باشتر بود سرکوتن که سرکوتنی همو معنی و ایشالله لسالی به هم دوش در زیادتو برو دشت خوشون و به ایشالله کارێکی لەو شێوەیە لە وڵاتی تورکیا ئەوەندی ئاگاداریم هەیە لە میسرا هێشتا بەتەمان شتێکی هاوبکەن لە ئێرانیشا حاڵەتێکی لەو شێوەیە ئەژینا لە وڵاتانی دوروبەری ترمانە کارێکی وانەکەوە بۆیە دەستخۆشی لە وەزارەتی فەرمی باڵاکەین کە ئەم پرۆسەی بەئەنجام بێن و کێبەرکێشی زانستی ئەکادیمی هێرایەکانەوە فرنکارانی بەرز باوەستانی خۆشت بەرمان بەرانی عەزیز گەڕاستیان ئەبێت بە کورتێک شێوازی ئەنجامدانی کارەکە وەزارەتۆ چۆن خۆی حاسب کردو بۆ کارە بۆ هەرەسا بکەمەوە